ئێمە وەکو مرۆڤ لە ژیانە پێویستمان بە یەک هەیە. گومانی تیا نییە هەمومان پێویستمان بە هاوکاری یەکتری هەیە، بە یەکەوە ئەتوانین بژین. قەت ناکرێت کەسێ بە تەنها بڵێ من بە تەنها ئەژیم، مستحیلە. قەت کەسێکیش نییە لەم دنیاە بڵێ من پێویستم بە کەس نییە، مستحیلە. خوای تعالی مرۆڤی وا دروست کردووە کە پێویستمان بە یەکە، بە یەکەوە کارەکانمان ئەتوانین ئەنجام بدەین. جایەکێ لەو شتانەی کە خوای تعالی حەڵاڵی کردووە لە بینی مسلمانانە ئەنجامی بدەن قەرزدانە. ئەوەیە کە کەسە هەبووەکان، ئەوانەی کە هەیانە، قەرز بن بەو کەسانەی کە نییانە. ئەوانەی کە هەیانە قەرز بدەن بەو کەسانەی کە نییانە یا کە پێویستیان پێیەتی. لەوانەیە هەشیان بێ، بەڵام لەو کاتە پێویستیان پێیەتی. و قەرزدانیش ئەجر و پاداشتەکەی زۆر زۆر گەورەیە. خوای تعالی لە قورئانی پیرۆزدا ئەفەرمێ من ذا الذي يقرض الله قرضا حسنا. کێ هەیە قەرزێکی ڕێک و پێکی جوان بەخوای پەروەردگار بدا؟ زۆر زۆر گەورەیە. و لە حەدیثی هاتووە ڕسول الله صلی الله علیه وسلم باسی کابرایەکەکە، کابرا زۆر کەسێکی ئەهل طاعەت نییە، هەر هاکەزایی هەندێک لە فەرزەکانی جێبەجێ کردووە و گوناحیشی زۆرە، بەڵام ئەو کابرایە تاجرە، لە دوکانەکەیە بە شاگردەکانی ئەڵێ هەر کەسێ نەیبوو پێی بدەن، قەرزی پێ بدەن، حتا ئەگەر نەشی بێ پێی بدەن، و ئەگەر درەنگی شێنایەوەی هەلێی قبول بکەن، و ئەگەر نەشی هێنایەوە چاوپۆشی لێ بکەن، بەڵکو خوای پەروەردگار لە قیامەتا چاوپۆشی لە گوناحەکانمان بکە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی لە ڕۆژی قیامەتا خوای تعالی ئەفەرمێ تۆیەک کە مرۆڤێکی بێدەسڵاتی، طبیعەتی مرۆڤ وایە چروکی تایە، حەز لە ماڵی دنیا ئەکا، تەماحی تایە، تۆیەک کە ئامادە بی لە عەبدەکانی من خۆش ببی، دەی من چۆن لە تۆ خۆش نابم؟ ئەفەرمێ خوای تعالی لێی خۆشە. ئەوەندە گەورەیە قەرزدان. بەڵام بەڕێزان ئێمە شتێکی تر هەیە لەملاوە، بەڕاستی ئەم کارە مبارەکە کارە گەورەیە خەریکە لە ناو ئەبا، ئەویش ئەوانن کە قەرز ئەبەن نایدەنەوە. ئەوانن کە قەرز ئەبەن کاتێ دێ قەرزت لێکا ئەلاڵکێتەوە، ئەپاڕێتەوە، حتا وەکو قەرزەکە لە کابرا وەرەگرێ، دوای ئەوە نایناسی، ئەسڵەن بەرەکاتە ئەولاوە، ئەسڵەن ئەڕوا لە شوێنی ترش دەکڕێ، ئەسڵەن لە ئەو نایکڕێ. ئیتر ئەوە خۆتان ئەزانن، ئەوانەی ئەهلی بازاڕن هەموو ئەمازانن. جا رسول الله صلى الله عليه وسلم لەم حەدیثە وتم ئیمامی بخاری لە حەدیثی ژمارە 2288 و ئیمامی مسلمیش لە ژمارە 1564 ئەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم مطل الغني ظلم. ئەفەرمێ هەر کەسێ هەیبێ، هەر کەسێ هەیبێ و بەڵام نەیداتەوە، قەرزی کردبێ و نەیداتەوە، بەڕاستی ئەو کەسە ستەمکارە، بەڕاستی ئەو کەسە زاڵمە. خۆ زاڵم هەر ئەو کەسە نییە کار بەدەست بێ و زوڵم لە عەبدەکانی خوا بکە، لە ژێر دەستەکانی بکە. ئەو کەسەشی کە بە پێی توانای خۆی ئەتوانێت زوڵم کا، زوڵم بکە، هەر زاڵمە. کەسێک کە لێرە ماڵی خەڵک ئەبات و نایداتەوە، خۆی گێلەکا و خۆی هەیشێتی، خۆی گێلەکا و نایداتەوە، فەرقی نییە بەیانی ئەگەر بێ بەکار بەدەست زۆر زۆر زاڵمترە بێ، زۆر زۆر زوڵم ئەکا. بۆیە یەکێ لەو شتانەی کە حرامە لە ئیسلامە بەڕاستی و بەستەم حەساو کراوە ئەو مەوزوعەتانێ. ئەبێ ئینسانی ئیماندار زۆر زۆر وریابێ، زۆر زۆر وریابێ، نابێ مافی خەڵک زەوت بکەی، نابێ کە هەت بێ. پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم لەیرە لەم حەدیثە ئەفەرمێ ئەوەی هەیەتی و نایداتەوە بەڕاستی زاڵمە، یا هەیەتی بەڵام تاخیرێکە. ئێستا بۆ نمونە هەیەتی بەڵام حەزەکە ئەم مانگە نەیداتەوە، مانگێکی تر بیداتەوە، دووی تر بیداتەوە، شەشی تر بیداتەوە، ئێ کاکە بۆ نایدەیتەوە؟ ئەی ئەو کەسە کە تۆ پارەکەی تێناوە لەوانەیە ئەو پارەی بیتێ دوو قات قازانجی لێ بکاتە ئەو شەش مانگە. حەقی خۆشیەتی، هی خۆیەتی، بۆ نایدەیتەوە؟ جا ئەم حەدیثە ئەومان بۆ دەرەخا کە ئەمە ستەمێکی گەورەیە بەڕاستی، و ئەوەشمان بۆ دەرەخا کە ئەگەر کەسەکە نەیبێ و حاڵەتەکەی وا بخوازێ نیەتی و چی بکات، بەڵام نەک خۆی بشارێتەوە، بڕوا بڵێ واللهی نیم، والله حەزەکەم بیدەمەوە، مەوعیدەکەی هاتووە، من ئەزانم ئێستا حەقی خۆتە، بەڵام داوای لێبردنت لێکەم، إن شاء الله هەوڵەدەم بۆتی نەکەم. ئەو کاتە بەخوات دڵنیام خاوەن قەرزەکەیش پێی خۆشە و لەوانەیە چاوپۆشیشی لێ بکە. خوای تعالی ڕەحم بە هەموو لایەکمان بکا و لەوانەمان بگێڕێ کە ئیسلام بەڕاستی تەطبیقەکەن. ئیسلامەتی هەر ئەوە نییە تۆ تاو بدەی بۆ ڕیزی بەردەم بۆ مزگەوت ڕاکەی بۆ مزگەوت. ئیسلام ئەخلاقە بەڕاستی برای، ئیسلام ئەخلاقە. یەکێ لەو ئەخلاقانەی کە زۆر مهمە وەفا بە وەعدە، درۆ نەکردنە، فێڵ نەکردنە. خوای تعالی ڕەحم بە گشتمان بکا.